بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. لە خزمەت کتێبی نایابی الاذکاری ئیمامی نەوەویە لە بابی ذکری مطلقە کە ئیمامی نەوەوی باسی ئەکات. دوای ئەم بابە ئیتر یەتە سەر باسی ذکری مقید و ئەنواعی ذکرەکان، لە خەوتن و هەستانەوە دەست پێ ئەکات تا تەواوی ذکرەکان. ئەمڕۆ کۆتا دەرسی ذکری مطلقمان ئەبێ لە خزمەتتانا کە چەند فەرمایشتێکی پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم لە خزمەتیانا ئەبین. ئەفەرمێ، عەبدوڵڵای کوڕی بوسر بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ، پیاوێک هاتە لای پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم فەرمووی، ئەی پێغەمبەر گیان، صلی اللە تعالی علیک یا رسول اللە صلی اللە علیه وسلم، فەرمووی، ئەو شەرایع ئیسلام زۆر زۆر بووە، دین زۆر گەورە بووە، من توانای جێبەجێکردنی هەر هەموو ئەمەم نییە، خەریکە پەرتە بم، شتێکم پێ بڵێ کۆم کاتەوە لە دینە. فەرمووی، لا یزال لسانک رطبا من ذکر اللە تعالی، با بەردەوام زمانەکەت تەڕ و پاراو بێ بە ذیکری خوا جل جلالە، واتە دینی کۆ کردەوە لە ذیکری رب العالمینە. ئەفەرمێ، ئەبی سەعیدی خودری بۆمان ئەگێڕێتەوە ئەڵێ، پرسیار کرا لە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم وتیان، ای العبادة افضل، چ عیبادەتێ زۆر زۆر گەورەیە؟ فەرمووی، لە ڕۆژی قیامەتا زۆر گەورەیە، فەرمووی، الذاکرون اللە کثیرا، ئەوانەی کە زۆر ذیکری خوا ئەکەن. قلت یا رسول اللە، ئەبی سەعید ئەفەرموێ وتم ئەی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم، ومن الغازی فی سبیل اللە عز وجل، لەو کەسەش گەورەترە ئەو کەسەی ذیکری خوا زۆر ئەکا کە غەزا ئەکا لە پێناوی خوایە. قال لو ضرب بسیفه فی الکفار والمشرکین حتی ینکسر سیفه ویختصب دما لکان الذاکرون اللە افضل درجە منه، ئەگەر بە شمشێرەکەی ئەوەنە جەنگ کا لەگەڵ کافرانا هەتا شمشێرەکەی ئەشکێت و خۆشی شەهیدەبێ، ویختضب دما لکان الذاکرون اللە افضل درجە منه، ئەوانەی کە ذیکری خوا ئەکەن جل جلالە زمانیان تەڕە بە ذیکری خوا بەردەوام، ئەوانە دەرەجاتیان لەو بەرزترە. ئەگەرچی ڕیوایەتەکە لە ڕووی سەنەدەوە ضەعفێکی تیایە بەڵام لەبەرئەوەی ضعیف جدا نییە لە بابی تەرغیب و تەرهیبا بەکاریە. ئەفەرمێ الا انبئکم بخیر اعمالکم لە فەرمایشتێکی ترا ئەبی الدرداء بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ باشترین چاکترین کردەوەکانتان پێ بڵێم وازکاها عند ملیککم پاکترینیان جوانترینیان لای مەلیکەکەتان وارفعها فی درجاتکم لە هەمووان زیاتر بەرزتان ئەکاتەوە دەرەجەی ئێوە بەرز ئەکاتەوە، وخیر لکم من انفاق الذهب والورق زۆر باشترە بۆ ئێوە لە بەخشندەیی و بەخشینی ئاڵتون و زیو، وخیر لکم من ان تلقوا عدوکم فتضربوا اعناقهم ویضربوا اعناقکم زۆر زۆر باشترە بۆ ئێوە کە لەوەی کە بگەنە دوژمنەکەتان ئێوە لە گەردنی ئەوان بدەن و ئەوان لە گەردنی ئێوە بدەن لە کاتی جەنگا. ئەڵێ وتمان ئەی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەرێ واللە پێمان بڵێ، فەرمووی ذکر اللە تعالی، حەدیسەکە لە صحیحی حاکما هاتووە و بە صحیح هێناوێتی. ئەفەرمێ و نەوەوی بڕیای لەسەر ئەدا فەرمووی ئەم فەرمایشتەیان صحیحە و مەعناکەی ئەوەڵیشی تیایە. ئەبینی ئەم ڕوتبە گەورەیە بەر کێ ئەکەوێ، دەست کێ ئەکەوێ؟ ئەو کەسەی ذیکری زۆر ئەخوێنێ، ذیکرێکە کاتی لێ ناگرێ، ذیکرێ کە دەستنوێژی ناوێ، ذیکرێ کە وەقت و کاتی نییە، هەموو کاتەکە نەتوانی بیکەی ذیکری موتڵەق و ئاواش پلەت بەرز ئەکاتەوە. ئەفەرمێ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لە ڕوایەتێک کە ئیبن مەسعود بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ لە شەوی میعراجا گەیشتمە خزمەتی حەزرەتی ئیبراهیم صلی اللە تعالی علیه وسلم، ئەڵێ پێی وتم وتی ئەی پێغەمبەری خوا ئەی محمد اقرئ امتک منی السلام، سڵاوی من بگەیەنە بە ئوممەتەکەت، واخبرهم ان الجنة طیبە التربە عذبە الماء، بڵێ بە ئوممەتەکەت خاکی ناو بەهەشت خاکێکی زۆر بە پیت و بەرەکەتە، ئاوێکی زۆر سازگاری هەیە، دەشتایەکی زۆر جوانە، پڕ نیە لە بەرد و ئەوانە، زەویەکەی نەرمە، جوانە، ئەکرێ زەرعاتی چاکی تیا بکرێ، زەرعات لەوێ بریتیە لە سبحان اللە والحمد للە ولا اله الا اللە واللە اکبر، کێ ئەیەوێ لەوێ فەلاحەتی جوان بکا، کێ ئەیەوێ زەرعاتی جوان بکا لەو زەویە نازدار و پاک و بۆن خۆشەی بەهەشتە، با ئەم زیکرانە زۆر بخوێنێ، ئەوەندە داری لەوێ چاندووە بۆ خۆی لە پێش خۆیا. لە فەرمایشتێکی ترا ئەفەرمێ، سبحان اللە وبحمده، هەر کەس ئەم کەلیمە بڵێ، سبحان اللە وبحمده غرست له نخلە فی الجنە، دارێکی خورمای زۆر جوانی لە بەهەشتا بۆ ئەنێژرێ. پرسیاریان کرد لە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم، ای الکلام احب الی اللە تعالی؟ چ کەلیمەیەک زۆر خۆشەویستە لای خوا جل جلاله؟ فەرمووی ما اصطفی اللە تعالی لملائکته، ئەو کەلیمەی کە خوا بۆ مەلائیکەتەکانی خۆی هەڵبژاردووە، ئەو کەلیماتانە بریتیە لە سبحان ربی وبحمده، سبحان ربی وبحمده، کە ئێمە لە ڕکوع و لە سجودمانا بۆ ئەو دوو کەلیمە بەکارەهێنین، سبحان ربی العظیم وبحمده، لە کاتی ڕکوعا ئەبێ عەزەمەتی خوا بێتە پێش چاوت. لە کاتی سوجدا کە تۆ تەواو خۆ نەوی کردووە ئەبێ علوی خوا بێتە زەینێ، سبحان ربی العظیم و سبحان ربی الاعلی ئەڵێی. ئەم کەلیماتانە خوا خۆی هەڵی بژاردون مەلائیکە بەوە زیکری کەن، خۆشەویسترین کەلامە لای خوا. بۆیە کاتێک کە تۆ سەر بەرزەکەیتەوە زانایان ئەفەرموون دوو کەلیمە هەیە ئیلا خوا وەڵامی ئەداتەوە، هەر کاتێ تەسبیحی خوا لەگەڵ حەمدی خوا کۆبووەوە ئیلا خوا جوابی ئەداتەوە، بە دەلیلی ئەوەی تۆ لە ڕکوع ئەڵێی سبحان ربی العظیم و بحمده، تەسبیحات و پاک و بێگەردی بۆ پەروەردگارەکەی من کە زۆر عەظیم و گەورەیە و حەمدی ئەویش ئەکەم. ئەو دوو کەلیمە خستە پەنای یەک کە سەر بەرزەکەیتەوە ئەڵێی سمع اللە لمن حمدە، یەعنی خوا گوێی لێ بوو هەر کەس حەمدی کرد، واتە تۆ ئەو حەمدەی کە کردت خوا گوێی لێ بوو، ئەو سەمعەیە بە مەعنای قەبوڵ دێ، واتە ئەوەندە لای خوا قەبوڵە کە ئەنەما خوا جل جلالە خۆی گوێی لێ بوو و یەکسەر لێی وەرگرتی ڕاستەوخۆ، نەک ئەوەی مەلائیکە بینوسێ بەو شێوازە. بۆیە ئەفەرمێ سمع اللە لمن حمدە دەلیلە لەسەر وەرگرتنی تەسبیحات و حەمد پێکەوە، لە کوێ تەسبیحات و حەمدێ کرد ئیلا لە تۆ وەرگیراوە. ئەبەم شێوازە ئیمامی نەوەوی کۆتایی بەم بابە ئەهێنێ، ئیتر ئەچێتە سەر ناو ذیکری موقەیەدەوە باسی ذیکرەکانمان بۆ ئەکا، یەکەم دەرس باسی ذیکری هەستان لە خەومان بۆ ئەکا، وردە وردە ئەچینە خزمەت ئەو دەرسانە. ئەمەی کە تا ئێرە خوێندمان ئەمە پێشەکیەک بوو لە ناو ئەم کتێبەی ئیمامی نەوەویە بۆ دەستپێکردن بەو ذیکرانەی کە شەو و ڕۆژی خۆتی پێ ئەلاوێنیتەوە، شەو و ڕۆژی خۆتی پێ ئەڕازێنیتەوە. خوایە بۆ خاتری گەورەی خۆت لە نوری ئەم کتێبە بێ بەشمان مەکە، دڵمان، ماڵمان، حاڵمان، وڵاتمان، نیشتیمانمان، شارمان بە نوری ئەم کتێبە پەروەردگارا بەرەکەت دار کە یا اکرم الاکرمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین.